کورە شەمۆ! شەمۆ! کورە شەمۆ! شەمۆ! وەرە کورم وەرە! کورم شەمۆ بەم ئێوارە دەرەگە بۆ کوێ ئەچی؟ دەچمە شاری، چ عیلاقەت هەیە تو؟ هێ باشە بەم ئێوارەیە ئیشی چیە لە شاری؟ دەزانی لۆ دەچمە شاری؟ ئێ. دەچم حەزارەت دێنمە ناو گوندەکەمان، پێشکەوتنی دێنمە ناو گوندەکەمان. کاکە هەموو دونیا پێشکەت، فەرەنسا، ئەڵمانیا، بوغراریا، شیشان، بۆسنە، هەرسەک هەموو پێشکەت، بەس ئەمە وا ماینەوە. ئەمنیش دەبی بچم شتەکی وا بینم ئەو گوندەمان پێش بکەوی. لەبەرئەوەی ئەمەش بەشەرین وەکی دونیایەکانی دیکە، وەکی عالەمەکانی دیکە. باشە قەیرە قەیرە کورم تۆ موختاری محافزی کەمی ئەو گودی دەکەی سەر شانی خۆت. دە باشە خۆ مەشاکل ئیلا موختار و محافز حەل ناکا. ئەی. دەبی ئینسانەکانی ناو وڵاتەکەش حەل بکەن. بەشەرەکان حەل بکەن. ئەمن و ئەتوو حەل بکەین. ئەو و ئەو حەل بکا. کاکی خۆم. باشە قەیرە قەیرە شەمۆ تۆ ئێستاش تێمت نەگەیاند تۆ لۆ دەچە شاری. تێت بگەینم؟ بەڵێ. ئەو بەتانیە بگرە. ئەوە گرتم. بەس کەس نەبینی. گوێ بدە. ئەوەی دەبینی ئەوە فۆرمی مۆبایلیە تەسجیلم کردیە. فۆرمی مۆبایل. ئەو شەو ئەمن بەخۆم بە یەتاقەوە لەوێ لە جێیەکەی دەنووم حەتا سمێنێ وەبی یەکەمین نەفەر ئەمن مۆبایلی وەرگرم ئەوجا دەبینیەوە چ پێشکەوتنەک و چ حەزارەتەک دێتەوە مەنتیقەیەی براتان شەمۆ. هەهە تێگەیشتی بەس ئەمن یەک موشکیلەمە ئێستا. ئەگەر پێت دەکرێ یەک وەرەقە و نیوم بە قەرز بدەیێ خێرت دەگاتێ بە ماوەیەکی کورت دەدەمەوە. باشە کوڕم شەمۆ ئێستا من ناڵێم پارەم نییە پارەم هەیە بەڵام سبەینێ خۆم حازر کردیە بچم حەیوان بکڕم. چ دەکڕی پلنجی دەکڕی؟ حەیوان بکڕم کوڕم. موشکیلە نییە حەیوانەکە ئەتوو ئەگەر پێت دەکرێ وەرەقە و نیوم بدێ موشکیلەم حەل دەبی چاوەکەم. ئەی حەیوان دەکڕم. دەستت ماچ دەکەم ئەتوو جێ بدە من ئەو پارەیە بدە من ئەو گوندە پێش دەکەوی. زۆر پێش دەکەوی زۆر تەتەور دەکا. باشە بۆ زوو دەمدەیەوە. ئەگەر نەشتم داوە چا پێنج جار تەلەفۆن بکە لەوە پردێ لۆ قوشتەپەی لۆ ئەو مەنتیقانە تەعویز دەکەمەوە غەمت نەبی. شەمۆ دەتدەمێ بەڵام زوو بمدەیەوە شەمۆ. زوو دەتدەمەوە بەس بڕەک زوو بە تاخیر بوومە تاخیر. بەس شەمۆ هەمووی 150. قەی ناکە. قەی ناکا. نیم بکاتە وەرەقە کونیوتەوە. بەس شەمۆ دەبێتە خاتر خوا شەمۆ تاخیر. قوربانت دەبم ئەرێ وەڵا. تاخیری نەکەی شەمۆ. بەس تاخیر ناکەم. نا. قوربانت دەبم بینە. شەمۆ زوو دەم دەیەوە ها. باشە باش دەزانی چیە یەک سوالم هەیە لۆ ئەتوو وا بەژنت کورتە کورت فرەک درێژ بای باشتر بوو. ئێ کورم چیکەم خودا وای دوسیە. خواحافیز. ئەلۆ ئێ تخوا ئەوە بەڕاستەوە برا من لە گوندێمە گوندێ ئەدێ. ئەرێ کاکە ئەرێ برا مامەش دەمانەوێ قسەی بکەین دەی تەواو با. برا دەمانەدان دەی مەرە چاوەکەم ئەوە دوو سەنتشم ڕۆێ ئێ وەزعت کۆ وەزع. وەڵا من زۆر باشم ئەرێ وەڵا. زۆر زۆر باشم ئەرێ وەڵا. دە باشە باش دێڵە دەی خواحافیز دوای دوای قسە لەگە دەکەم باش. بێزەحمەت چەندی کرد؟ 5000. چەند؟ 5000. کوڕت بەسەر 5000. دەزانی چەند قسەت کرد؟ دەزانی چەند قسەت کرد؟ ئەتوو قسەی مەکە وەچ زۆر لە خۆی مەکە دوای قەپات دەکەم قەپات توڕە مەکەن یەڵا. شەمۆ مادی نەبی دەمەوێت لۆ باش تەپەی قسەی بکەم. دەست پێ بکە. ئاگری بدە ئاگری بدە. ئەلو خەسوم کوی عەمەلیاتەکەتان کرد؟ با وەختی خەسووە چاوەکەم. ڕاوەستە کاکە ڕاوەستە ناجع بوو زۆر باشە خینتان نەویست؟ کوردە زوو کاکە زوو. کوردە زوو چاوەکەم زوو. ئێ باشە باشە باشە. بکە قەپات کەم. تەلەفۆنی شەمۆیە تەلەفۆنەکەی شەمۆیە ئا لە گوندی داینایە. ئێ دە باش خواحافیز. قەپاتی کرد قەپات. چەند دەکا؟ 4000. کورە بابە 4000 لە ڕێ ئەو خوایە کو دەبی؟ ڕاک دێنێ تەلەفۆن مەکە جارەکی دی قەپات کەم. قەپات دەکەم ها. کاکە ئەوێ ڕۆژێ بە تەلەفۆنی مارێ تەلەفۆنم کرد چ نەیکرد پارەی نەکرد. کاکە ئێرە گوندە و مواصلات و هاتوچوو زەحمەتە و. بگرە دەی خێر لەو پارەی نەبینی. ئینشاڵڵا. ئەلۆ. دەست پێ بکە. شێخە شلە کوی کەچەر. کەچەر. باشی. وەختی کەچەریا. وەرە بچێ بچم کەچەر. ئەحوالت باشی. ساعتت. کاکە با قسەی بکە. ئەم ساعتەکەم کرد. قەپات کەم. ساعتت. تەمای خوای. باشە وەزعیان. زۆر زۆر باشە. الحمدلله. قسەم بکە قسەم بکە. قسەم قسە بکە ئەوەندە پارەت لێ وەردەگرێ. بەرچاو. چەندی کرد؟ 3.5. 3200. بەرچاو. تا ئوه وەستا شەمۆ چاوەکەم دەبڕێمانکە دوو سەعاتە سڕەمان گرتیا مۆبایلەکتی ناتە گوندی دەبڕێمانکە چاوەکەم وەڵا دەچمە شاری مارێ پلکەم شەش مۆبایلیان هەیە. بۆرێ. بەرێ وەستا شەمۆ. ئەوەندە لە خۆی مەکە ئەم پارەکی باش تێدەمێ ئێ. باشە. وە دەکەم ئیستفادە بکەی باشە. وەڵا پارەکی باشم دێ. شاگردی منی حەتا حەتا. بێم لە سبێ ڕابێم. لە سبێنێ وەرە. باشە بە سەر چاو. تەیب لەزیزی کە لەزیزی. مۆبایلی نییە؟ ناوەڵا ئێرە گوندە. باشە گوندە. ئەی ئەوەی لێ نییە تەلیفۆنێ موبایلێ؟ بابا من نووسینگەی شەمۆ. لە کوێیە؟ لە گوند. دە با بڕۆین بۆ لای. ئەتوو نەبای ئەمن نەدەگەیشتمە ئەو مستەوایەی. ئەوە هەموو فەزڵ و خێر و بەرەکەی تووە. ئەوە پارەکەی تووە ئەمن گەیشتمە ئەو مستەوایەی. وام کرد ئەو مەنتیقەی ئاوەدان بکەمەوە تەتویری پێ بکەم. تەیب ئاگرەکەی مەزبووت کە. لەزیزی کە. بەرێ باشە کاکە تێگەیشتم باشە زۆر مەمنون زۆر مەمنون سوپاس چەندەکە وەستا شەمۆ؟ 4000. باشە کاکە 4000 کو دەبی لۆ تەق تەق دوو هەزارە کۆڕێ چار هەزارە لۆ؟ تەق تەق ڕاستە ڕێیە کاکە. کۆڕێش لێژە قۆرایە بەخۆ دەزانی شەبەکەی ئەقماری سناعی ئەو مەنتیقە لێژانە گرانتر پارەی سەرف دەکا واتە گرانترە ڕێیەکە تەواو نییە تەیب لەزیزی کە تەیبی کە و لەزیزیشی کە. لۆ بابا ئەمە لۆریمان پێ بەسا دێدا بڕوا ئەوە مۆبایلە مۆبایل. ئەو لەغوە چیە توشیم بۆ بۆ سمێنێ کاکە پێ بلێ ئەگەر ڕای لێ نیە با بڕواتە مەنتیقەش دیکە تەلەفۆن بکە مشتەریم زۆرە. زۆرە زۆر واللە زۆرە. زۆرە ڕاتان لێ نییە قەپاتی کەم. تەیب نووسینگەی قەپات کەم قەپاتی کەم. بگرە. ئەرێ زەحمەت نەبێ ئەوە کێ خاوەنێتی؟ ئەمن ئەمن خاوەنیمە. تەیب لەزیزیکە ئەمن خاوەنیمە ئەم فەرموو فەرموو فەرموو. ئەو موبایلەم نادەیتێ تەلەفۆنێ زەرورم هەیە. ها؟ ئەو موبایلە. ئا فەرموو فەرموو فەرموو. بە یارمەتی. فەرموو. ئەرێ کاکە من سێ سەعاتە ڕاوەستامە لۆ سڕە بڕی دەکەی ئای. کورە کاکە ئافرەت لە پێش پیاویە حورمەیە لەزیزیکە کورە. جارم پێ گوتی قسە مەکە هەی حەیوان. نا. وەڵای ئەوەی ڕاستی بێ بەو ڕێیەدا هاتم سەیارەکەم عاتڵ بوو. جوان ئەو سۆرە هەوە؟ ئا لەسەر ئەو شەقامەیە ها ئەو سورە. ئەمن ئەکبەر فیتەرم. ئەکبەر فیتەر ئەمنم. یانی تۆ زانی سەیارە چاکەی؟ ئا ئەمن مامم تەیب برادەرەکانم بۆر بۆر هەموومان ئەوە فیتەرین. دە تخوا وەرن لەگەڵم بەڵکو بۆم چاکیەکەن. چی شکایە؟ نازانم ئیش ناکا. ئێ فەرموو. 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 خالم ئەمە دەتوانین چا بکەینەوە بەس بڕوا بکە ئەگۆ نە ڕوونی دەگۆڕن نە بەنزینی بە تەواوی تێدەکەن نە ئیجازەتان هەیە نە معلوماتان هەیە لەسەر ڕادێتۆ و پاتری و ڕوون و بەنزین و تەرتیباتی. شینە بڕۆ ناو سندوقی هەدۆ بڕۆ سەر سوکانی بۆرێ ئەتو بزانە تایەکان چ عەیبیسان تەیب بڕۆ بن سەیارەی ئەتو. شێرە ئەجو بڕۆ تاکەی وەرە بزانم وەزعی کووە مامە بڕۆ ناو ڕادێتەی. بچێتە کوێ؟ ناو ڕادێتەی. چ بکا لە ناو مەلەوانی بکا بشکێنێ. ناو چای کەم ڕادێتە چای دەکەنەوە چای دەکەنەوە. ئیشکەن ئیشکەن زەحمەت نەبی دەتانی هەتا ئێرە بێیت ئیشم پێتە. بچینە کوێ؟ ئەتوو یەک دەقە وەرە حەز دەکەم مساعدەم بکەی ئەمن لەو گوندە مەشاکلم زۆر زۆرە. بچینە کوێ؟ ئێرە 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 نومەتە. لۆ لۆ ئێشتە ناو سندوق. ئیجاک ئیشمان بەتە چ دەبی ئەهای؟ دەی. هینات. وەرە وەرە وەرە. چی لە کوێ؟ ئەتوو وەرە ئەلێ ڕاوەستە ئەلێ ڕاوەستە با ئەمن لەگەر تو دوو قسەی خۆش قەینا بکەم. دوورە کەوین لە سەیارەکان. قەینا کە برادەرەکانی خۆمان شێرۆوان چا دەکەنەوە ئەتوو جێ مەدێ بۆر بۆرە شێرۆیە مامە ئەوانە هەموو بە خۆیان فیتەرن جێ ئای باران باری. ئەرەوەڵا بارانە. باران باری ها ها چەند جەوەکی ڕۆمانسیە چەند جەوەکی خۆشە ها باران هەور عاسمان مەنزەرە. دەزانی چیە بەڕاستی ئەمن زۆر زۆر حەزم لە ڕۆمانسیەتە زۆر زۆر حەزم لە لە ئەوەیە لە حوبە. جا کەس هەیە حەزی لە ڕۆمانسیەت نەبێ؟ بە جدی بە جدی ئەمن زۆر ئینسان بە خۆشم ڕۆمانسیمە زانە حەتە سخمەکەم ڕۆمانسیە مۆبایلەکەی من لەمە ڕۆمانسیە هەموو ڕۆمانسیە جێ بدێ ئەمن حەزم لێیە گوندەکەم تەتەور بکاتن بزانە ئاوم هینا کارەبام ڕاکێشا، مۆبایلم هینا، بەتەمامە مامیشم بنێرم ناو سین، لەوێش ئەنتەرنێتمان لۆ بینی. بۆ ئەو گوندە؟ بۆ ئەو گوندە، لۆ گوند چییە؟ گوند دەبی پێشکەوی. بەشەرەکانی وەکی بەشەرەکانی دنیا یەکە، ئەمە دەبی هەموومان پێشکەوین، هەموومان پێشکەوین، سەربڵند بین لە هەموو دنیا. ئەمە تۆ ئەو هەموو تەتەوراتەت کردو ئاوت ڕاکێشا و کارەبا و مۆبایل و ئەنتەرنێت؟ تەبعان تەبعان. ئەی باشە تۆ ئەوەندە ئینسانێکی عەزیمی ئەو هەموو تەتەوراتەت کردووە، بە من ناڵێی موشکیلەت چیە؟ ئا موشکیلەی من ئەوەیە حەز دەکەم جەنابت پشتمان بگری لەگەڵ من یا وەک وەک برادەرەک وەک برادەرەک بۆ پێشکەوتنی گوندەکەمان هەر ئەفکارەکت هەبیتن ئیزافەی بکەی ئیزافە. ئەمن خوا دەکا سەیارەکەم چا دەبێ تۆش چ بڵێی دەتنێمە سەر سەر و چەو سەر چاو. سەیارەکەت چا دەب تۆ بەس پرسیارێکم هەیە پێم بلێ بابی تو چیش دەکا؟ بابی من تاجرە. تاجری مخدرات یعنی چ؟ تاجری چی چی یعنی قوماش لعابە؟ نەخێر سەیارە. سەیارە؟ بەڵێ. سەیارەش دێنمە ناو گوندی. بەڕاستی ئەمن حەزم لێیە تەعاون هەبی هەر هاوڵیەتێک بێتە ئەو مەنتیقەیەی حەز دەکەم سوئال لێ بکەم تەعاون و شتی وا هەبی. بەڕاستی جەوەکی خۆشە. بەڕاستی زۆر ڕۆمانسیە. عەینەن شیرن و فەرهادین. شیرن و فەرهادین ئا. کێ؟ شیرن و فەرهادە جەوەکە شیرن و فەرهادە. ئا وایە ڕاستە. جەوەکە کوبلێ یەعنی وەکی ئەوەیە مەحموود و عەیشێیە. کێ؟ مەحموود و عەیشێ ئەوانەش عاشق بوون وەخت خۆی. وەکی مەسەلەن یەعنی ئەنواع ئەشکال ناو هەیە. ئاخ. زڵقوت. ئەحم. ها شێرۆ چتان کرد؟ سەیارەکە هیچ عەیبی نەبوو مەکینەی بڕە خەلەلی هەبوو چامان کرد. یا چا بۆ؟ ئا چا بۆ تەواو. خش. نەمگۆ وەستانا نەمگوت فەرموو ئەتوو بڕۆ لای سەیارەکەت ئەمن لەگە برادەران یەک موناقەشەی گچکە دەکەم و دێمەوە. باشە بە یارمەتیتان. فەرموو سەرچاو بای بای. وی ڕۆمانسیاتە. باشە من لەگەر ئەو لەگەر ئەو کچەی ڕاوەستای قسەی دەکەم ئەم گوڵ هاتە ناو مەوزوعی ها. ئەتوو بە فێری ساری ئەمە لێ بە درێژ دەتێ لێ ڕکانە حەب حەبانێ بکەی. گیانە بە بانانەوە بە بانانەوە زەحمە نەبێ. لەگەڵ من تا؟ بەڵێ بەڵێ لە بیرم چوو ناوت چ بوو؟ ناوم دڵخوازە. دڵخواز قەلب خواز. بەڕاستی ناوەکی خۆشە زۆر زۆر. بژی ئەی جەنابت ناوت چیە؟ شەمە. اهلا وسهلا. شەمۆ. ناوێکی خۆشە. زۆر سوپاس باشە زەحمەت نەبی ئەتوو کتابی ڕۆمانسیات دەخینیەوە یانی. ئەی چۆن ئەی کەس هەیە کتێب نەخوێنێتە؟ ڕۆمانسیانی شفتی و گوندۆر و ئەوە دەستە ئەوانە. نا نا نا. ناخینیەوە؟ بەڵا کتێبی ڕۆمانسیات دەخوێنمەوە هی ڕۆمیۆ و جولیێت، شیرن و فەرهاد، لەیل و مەجنون. لەیلە موڕاد. ها؟ ئەوانە بەڕاستی زۆر زۆر خۆشە ئەو یانی حوب خۆشە. خۆشە وایە. ئەرێ وەڵا. شەمۆ کوڕم. بەلێ مامە مام تۆفیق. سیارەکە تەواو. تەواو بوو چاو دەستتان خۆش بێ ئێوەشم ئەزیەت دا زۆر مەمنون. نەمگۆت ئەمە خەلکی گوندی خزمەتی هەموو بەشەرێکی دەکەین. باشە زۆر مەمنون من زۆر زۆر مەمنونتانم. نا بێ بڕۆیتەوە. بارە وەڵا دەبێ بڕۆم بەخوا چاوەڕێم دەکەن. نا نا نابی نابی ئەمە ئەو شەوە. ئێمەی شەمە کوڕم دوای بڕۆ ئەو گیسکە سەر بڕە. وەی بەسەر چاو. باشە نا نا بەخوا دەڕۆمەوە. نا نا نا. ئاخر دەبێ بڕۆمەوە لە ماڵەوە چاوەڕێم ئەکەن. شفتی ئەبێ تۆ ئەو گیسکە بخۆی. ئەبێ. هەور هاتە خوارێ بارانی دەبارانی. دە شەمە کوڕم. بەرێ حەز دەکەی مۆبایلێکی لە من پێت سەر دەبڕم بەس مەڕۆ. چ؟ تۆ وەکو پێتم وت بڕۆ ئەو گیسکە سەر بڕە. باش. دەی. ئاخر نابێ بەخوا من دەبێ بڕۆمەوە لە ماڵەوە چاوەڕێم ئەکەن. نابێ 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 نابێ. فەرموو فەرموو خزمەتت دەکەین. فەرموو چاو بڵێ. فەرموو. دەی بڕۆ دەی. متەتەویرە. شێرۆ خۆ بە جێ خۆت جێ لێ بوو. ئەرێ وەڵڵە جێم لێ بوو. شەمۆ بووە ئەو پیاوە ئەوها لەگە من بکا. شەمۆ گۆتیەوە تولە کە سەیارەکەی بە سەیارەی چاکەن ئەمە چوزوانم دێتە ئێرکانە حب حبانێ دەکاتن. شێرۆ، ها. وەڵاهی ئەوە مەعقول نیە. شەمۆ دەیەوێ ئەخێر و بێری ئەو گوندەی لۆ خۆی باتن. ئێ باشە موشکیلە نیە کاکە چ بکەین؟ زانی چ دەکەین؟ بە هەرسێکمان پارەی خڕ دەکەنەوە مۆبایلێکی پێ دەکڕین. ئێ کاکی خۆم ئەمن هەیتم نیتم دوو بزن و یەک بەران. باشە شێرۆ ئەدی تەرتیباتەکەی کوو بکەین؟ کورە بابە تەرتیبات موشکیلە نیە ئێ دوای ئەو قەفەزە چێ داینایە؟ ئەوە هەر تەکنەلۆجیا نیە شەمۆ فێری تەکنەلۆجیای ئەو خەڵکەی هەموو هەر خەرەتاندیە. ئێ بەرد بەرد. بەرد، هادی باپیرم هەموو جارێ نەیدەگۆ، بەرد لە جێی خۆی بەسەنگە، بەردەکی دادەنێین، مۆبایلەکەشس دادەنێین، بەو نەوعەی ئەمن بۆخۆم دەزانم چ دەکەم. شێرۆ زانی چ دەکەین، خشتی دەبڕین و خانێکیشی لەسەر دەکەین. ئەوە موشکیلە نییە، بەس وەرە بەم برێن، شەمۆ خۆ بە فێری مۆبایلی ئەوە دەیوێ ژنیش بینیتن. دیارە. ئەه وەرە دووم، وەرە دووم، هەقتان نەبی، ئەمن عیلاجی شەمۆی دەکەم. تەیب لەزیزی گان. سەرچاوم. شەمۆ هەر نەهاتەوە. بەخۆ مامینە ساحێب نووسینگە. لەوانەیە دەدەقەشکە بێتەوە دەزانی؟ شای بە سەپان نازانی. پارەکی باشمان کرد ئەوڕۆ. تەیب لەزیزی کە دەی. بەسە کورە هەستە. تەیب لەزیز هەستە. لەزیزتان کردیە؟ خێر بێ وەستا شەمۆ. لەزیز بووە؟ ئادی ئادی. چەندتان ئیش کرد ئەوڕۆ؟ تەقریبەن 40 دۆلارمان ئیش کرد. 40؟ بەرێ. وە نەبوو تەیب؟ بابا. تەیب بەڕاستیە؟ بەڕاستیمە. چەندتان دزیە؟ وەستا شەمۆ دزینی چ؟ بابا لەمە ناوەشێ تۆ دزی. بەس قەلاکە چەندتان بردیە؟ تەیب چەند بردیە؟ ها وەڵا ئەگەر ئەم بردیتم یانە تو. وەڵا هیچ نەبردە تەیب. وەڵا هیچ. بەڕاستی دە مۆبایلەکەم دێ مۆبایلەکە ئێستا زامم بۆ چتان کردیان نا. فەرموو وەستا شەمۆ. مکالمە فائتە مکالمە صادرە. صادرە چیە وەستا شەمۆ؟ شتە پێت دەرێم چەند شتان هەر ئەوە ماوە مکالمە صادرە. لە سبەینێوە 80 دۆلارتان لە من دزیە. ئەو سیقەی. چەند؟ 80 دۆلار. ئەمە؟ ئا ئا. وەڵا ئەمە هیچ وەلا بردە وەستا شەمۆ. کورە لەمە ناوەشێ تۆ دزی. ئەرێ وەڵا ئەمە وەڵا دزی ناکەین. بەس دەبەین. بۆرە تەیب و دزیان دەدەقە نەگۆتیا. دوکانەکی کابرایە گولێ وەرە لە نا دوکانم وەڵا. دانیشە دەدەقە ئەمە چ نابەین. بڕۆ کەس دانە جلفانمان. ئەوە دزی نییە نا. ئەمە برایەکی وەنیە؟ ئەرێ وەڵا ئیشاڵڵا چەندتان برای بردیە بمدەنەوە. ئەمن نەمبردیەو. ئێستا لە مۆبایلەکەی دەرێ کاکە ئەم جەما گوێ بدە من 80 دۆلارتان بردێ زوو بمدەنەوە. ئەمن نەمبردیە وەستا شەو ئەگەر تەی بردبی. سێ دەقە لێ ڕۆیشتم ئەگەر تەی بردبی. کورە خۆ جاری جاران نییە کاکی خۆم نەزانم. ئێستا دزیش بکەی دنیا ئەوەندە پێشکەتیە دزیشت لێ بکەن دەزانی ئەوەتە ئەوە درۆی ناکە کاکە تەمەشاکەن ها. 80 دۆلار دز را یە. وەڵا تەی شتا شتا ئەی ناکە. 40 دۆلار بزرا. بدەنەوە کاکە بە پیاوەتی بدەنەوە. هیچم نەبردیە. هەستە بدەوە تەیب لەزیز. تەیب لەزیز. تەی بیدۆ پارەکەی بدۆ تەیب. ئەمن دەزانم ئەتوو بردیتت تەیب. وەڵا برام بۆر بۆر. ئەتوو بردیتت. ناکەم بە خودێ. کاکی فاتە هەستە پێوەندەی هەستە پێوەند. وەستا شەمۆ ئەو بردیتی. وەڵا وەرە بگەڕێ. ئەو بردیتی ئەمن هیچ نەبردیان. دەزانم ناو جفانەکەی دیتی وەستا شەمۆ ئەم دەزانم. وەڵا بۆر بۆری بگەڕێ. هیچ دانی. لە چێتان شاردیتەوە؟ وەستا شەمۆ بە دزمان دەرمەینە. کاکە من گۆتیتم دز. ئەدی ئەو چۆ دەرێ 80 دۆلار لە مۆبایلی نووسرا لە چێ ئەمن نووسرا؟ گۆتیتم بردیتتان یعنی دزی لەگە بردنی فەرقی هەیە. گوێ بدەنێ دزی لەم مەکەن باشە عەیبە. ئەمە پیاوی دزی نینە. ئەمە سیخەم بەم بۆ هەیە لەسەر دوکانم دانایە لەسەر ئیشەم دانایە یەکە کە ئامانەتەک بوو یان سیقەی بەنگۆ هەبوو قەت دزی لێ مەکەن باشە؟ ئینشاڵڵا قەت چاومان لە دزی نییە. یەڵە لە سیسی کە. دزی لە هەموو خەرچی بکەین لە تو ناکەین وەستا شەمۆ. شارەزاتانم. خۆ گوێتان لێ بوو. خۆ گوێتان لێ بوو شەمۆ چی بۆ ئافرەتەی دەگۆ؟ وەڵا چییەوە عەلەسەد حەزارەتی پێشکەوتنی کردیە کاک شەمۆ. شەمۆ ئەو نەعا پیاوە نەبوو ئەوهای لێ هات کاکی خۆم. شەمۆ بە یەک مۆبایلی بزانە چی لەو خەڵکەی کردیە. لۆجێکی تەلەفۆن دەکەن 5 سانتە 25 سانتیان لێ وەردەگری. تخوا ئەوە مەعقولە؟ ئەشهد بالله مەعقول نییە. شێرۆ ئەمە تەکبیرت کردووە دەکەم. دەیاڵە بزانم. دەزانی چیە شێرۆ؟ ئەتوو بڕێک عارت لە من و لەو پیاوەی خۆشترە. ئێ وایە. ئاها دەزانی چیە شێرۆ معاوەلە بکە مۆبایلێکی بکرین بینین پشتی شەمۆی بشکێنین. بەس کاکی خۆم شەمۆ ئەو نوعە نەبوو مۆبایلی بکرو بێتە ئێرکانە دانیشتن. شەمۆ دیناری نەبوو بخوا تەمەشاکە ئێستا خانی مێگەرە حەیوان تخوا ئەوە مەعقولە؟ بەس ئەمن فکرەکم هەیە ئەگەر بەجێ بکەن. دەیاڵە. دەرم دەچینە کشەمۆی قسەی لەگە دەکەین ئەگەر لەگەرمان ڕێککەت ئەوە سەر چاوم ئەگەر لەگەرمان ڕێک نەکەت. ئەوە ئەمن دوو بزنم هەیە لەگەر بەرانەکی دەیفرۆشم. باشە شێرۆ ئەدی تەرتیباتەکەی؟ کورە بابە تەرتیباتی چ و عاری چ؟ ئەوە خۆی بەوانە شۆڕ کردیتەوە ئەو خەڵکەی پێ هەردەخەرەتێنی ئەو تەرتیباتە هەمووی هەر درۆیە. دەزانی چیە شێرۆ مادەم ئەو تەرتیبات و مەرتیباتە درۆیە ئەمە لەو ڕۆوە خەمەکی لە خۆمان دەخۆین هەر ئەستین لۆ مۆبایلەکەی خانیش دروست دەکەین بە خشتی لۆ ئەوەی ئەو خەڵکە هەموو ڕوو لەمە بکا. کورە کاکی خۆم خشتی چ و تەرتیباتی چ بەقوربانت بم واز لەو شتانە بینن ئەوڕۆ بەرد حەزارەتی بەرد. بەرد؟ ئەدی کاکی خۆم بەردەکی دێنین دادەنێین مۆبایلەکە لەسەر دادەنێن ئەدی بە فکرت نایە باپیرم دەیگۆ بەر لە جێی خۆی بە سەنگە. سلام علیکم. سلام علیکم. وعلیکم سلام بەخێر کاکە وەلەو لای سڕێ. بە کورە تۆپی تەقی دوست شەمۆ کوی؟ سەرچاو. شەمۆ ئەتوو دەتێ بۆ تەنەکەی حەزاراتی ئەو گوندەی تێک دەی؟ ئەوەلەن ئەوە تەنەکە نیە. ئەدی چیە؟ ئەوە ئەلە ملیۆمە. ئێ. بەخوا دەزانی ئەلە ملیۆم ئەی ئێڵ. ئەی ئێڵ. ئەی تەبعەن. شەمۆ ئەمن لۆ ئیشە چ هاتیمە؟ چیە؟ هاتیمە بادام ئەتوو لێ ڕکانە ئەو ئەلەمنیۆمەت دانایە ئەو پێشکەوتنەت دانایە دەمەوێ بمکەیە شریک. دەی بەس. کاکە ئەمن تەسیاتم دایە سڕەم گرتیە. پارەم لە مام بە قەرد وەرگرتیە، هەتا سبەینێ لە چۆلێ نوشتیمە، دوایە گەیشتیمە شاری، ماندی بوومە، هەتا مۆبایلم وەرگرتیە، ئەتوو دەتەوێ بە 24 سەعاتی ببیە ساحێبی مۆبایل و ببیە شریکی من؟ ئەوە زۆر زەحمەتە، خەیالیە. شەمۆ، دەزانی چیە، دەمانکەیە برابەش، بمانکە برابەش، نامانکەیە برابەش، فیتنەکی هەر دەگیرسێنین ئەو سەری دیار نەبی. فتنە؟ لۆ؟ زەمانی ئەوەیە، قرنجانەیە؟ شەمۆ، زەرەر ناکەی ها؟ نا. دە باشە ئەمە ڕەئی جەماوەری خۆم وەردەگرم کاکە قەپات کەم؟ نا. نووسینگەی قەپات کەم؟ ئەمنش ڕەئی جەماوەری خۆم وەردەگرم کاکە قەپات کە. قەپات کە. قەپات کە. قەپات کە. قەپات کە تەواو. ئەمگۆ دەنگتان کەمە ئەمە دەنگمان زیاترە ئەمە لەو ئینتخاباتەی بردمانەوە بڕۆ عارەبانات ڕاکیشە بڕۆ. یانی یانی نامکەیە شریک ونیە؟ بەتەما کورە ئەمگۆ نێزراوتان دەچی ئەگەر شتێک پێشکەوتوو ببێتە وڵاتەکەتان حەز ناکەن یەکەک پێشکەوی حەز ناکەن یەکەک چاوی بکرێتەوە بڕۆ عارەبانە لە ڕاکیشە کاکە بڕۆ. باشە شەمۆ. بڕۆ کوڕم بڕۆن بڕۆن. لەرزس لەرزس تەیب. شێترم دۆ خۆتان دۆزنەوە بڕۆن. هەرەوە ما با بڕۆین. هەموو وا دەڕۆین. ئەتوو پیاو با من مەکە شریک. بڕۆ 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 با بڕۆین. بڕۆ عەربانەکە ڕاکێشە بڕۆ. کاکە قەپات کەم. قەپات کەم. ئەوە دەیانەوێ بە هەمەتە پارەی پەیا کەن. لەزز تەیب لەزز. ئەوانە چیان لێ دەوێی؟ هیچ نییە. وات لێکەن؟ ئەوانە دەیانەوێ ببنە شەریک بە کلاوات پارەی پەیا کەن. پارەش بە کلاوات پەیا نابێ. ئەوانە حەسوودن حەسوود. حەز ناکەن هیچ پێشکەوتنەک بێتە وڵاتەکەمان. ئەوانە؟ تەبعەن. بۆ؟ خۆ ئیرهابی نین حەتا حەز نەکەن. بگەڕێن کورە. ئێ باشە شێرۆ. بگەڕێن جوان بگەڕێن دەی. باشە شێرۆ بەرد هەر بەرد نیە ها؟ کورە بەرد کووە بەردە بابە فەرقی هەیە ئەی هاوار فەرقی هەیە جوان بگەڕێ دەی. ئێ باشە ئەو ماندووبوونەمان لۆ پێ دەکەی ها؟ بگەڕێ. شێرۆ بگەڕێ. ئەو بەردە نابی؟ کا بزانم. ها؟ ئەوە بەردە کورە ئەوە بەردە سەد خۆزگەم بە مێشکی تووکە یاڵە بگەڕێ دەی. بگەڕێ. ئۆه شێرۆ ها دیتمەوە دیتمەوە. چ دیتەوە؟ ئەو بەردە دەرێ لۆ ئەو ترێ ها مۆبایل مۆبایل ئەلێرێ دانێ ها هێنیشی هەیە. کورە ئەوە بەردە کورە. ئەدی چی؟ ئەوە هەموو نییە وەلا سەمان جێ بەر بیتەوە ئەمە ئیسا عەردیمان دێ فرەدا. شێرۆ ها. ئەوە دەرێی ئیسەر یاپراغێ نابی ئەوە؟ ئەوە کا بزانم. ناوەڵا وە هەق وێن کەر تەپ سەد چ دوودەم بگەرە دەی. باشە باشە زایب. ئەتوڕە مەبە توڕە. باشە تو بە چ بەردەکی ڕازی؟ دیتمەوە دیتمەوە شێرۆ ئەوە بەردە. دانە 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 کا بزانم ئەوە تەواوە ئەو بەردە هەوە ئللا ئەو بەردەیە دەتوانی حەزارەتی باب و باپیرمان بپارێزی ئەوە بەردە بەرد خۆگەمان نییە. ئێ زۆر چاکە ئەنی هەری گرم هەری گرە کورە هەنە کورە هەنە ئەوە گوتم هەری گرە توڕە مەبە گوتم هەری گرە توڕە مەبە ماما ئەوە بەردە بەرد خۆگەمان نییە ئەگەر ئەتوو قەدری نەگری عالەم کو قەدری دەگری هەی دارسێ ئەرێ وەڵا هەری گرە سەبر سەبر لێ یاڵا یاڵا ڕێز بە بۆ پێشەوە بڕۆ. دەی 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 دەی. لەسەر خۆ لەسەر خۆ. بەڕاستی جوانە. جێی خۆی گرت؟ گرتی گرتی. خاوێنی کەوە. مۆبایلەکەمان چەند جوانە مۆبایل. شێرۆ گەیشتینە نانی خۆمان. هیچ خەمت نەبی. ئەوجا بزانە حەزاراتی من پێشکەوتووترە یان حەزاراتی شەمۆی. بەر دەزانی ئەو ئەلەمنیۆمەی کوو پاکاتەوە؟ ئەلەمنیۆم چییە؟ ئاسن چییە؟ ئەو بەردە تەواوە بەرد. کوتەک دەزانی قۆناغ لە چێیە. هیچ خەمت نەبی. ئەجە بزانە ئێستا کوو ڕزقی دەبڕین، کوو وەی لێ دەکەین ئەو کابینەی ڕاسەگری و بباتەوە. بزانە کێهاتمان بازاڕمان باشتر دەبی. گاز کەم؟ شینە. ها؟ پێکە. وەرە ئێرە بابە وەرە ئێرە لە حەزارەتی خۆمان وەرە ئێرە لە حەزارەتی باب و باپیرمان تەکنەلۆژیا چیە بەر تەواوە مۆبایلی من بە بێوەی یەک تاسەی بکە ڕاست و ڕاست دەڕوا وەرە ئێرە بابە وەرە ئێرە. عەسری حەجەریە. زەمانی نیردەرتالی. بەسەری ئەو تەیبە لەزیزەی. ئەوها بڕۆن 2000 ساڵی دیکەش پاش دەکەون. لەزیزیکە لەزیزیکە بۆرێ. سەرچاو وەستا شەمۆ. یاڵڵا کاکە وەرە هەموو شتەکی خۆمان وەرە وەرن ڕوومان تێکەن وەرن. هەی لە ماستی هەی لە پەنیری هەی لە کەرەی هەی لە لۆری هەموو شتەکی خۆمانیمان هەیە دە وەرن. وەرە ئێرە بابە وەرە ئێرە وەرە ئێرە گەنم بە کاردی تەواوە وەرە ئێرە ئەوە مۆبایلە وەرە وەرە وەرە. کورە چاوەکەم وەرنەوە کەبابیشتان لۆ دەکڕم سەر و نەفەرە کەباب. باشە شێرۆ ئەوان کەبابی دەن ئەمە چ بدەین؟ عەلە شیش وەرە بابە عەلە شیشتان دەدەمێ وەرە ئێرە وەرە ئێرە عەلە شیشتان دەدەمێ وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە عەلە شیشتان دەدەمێ وەرێرە کەباب و عەلە شیشتان دەمێ وەرن. زانی فەشەلمان هینا. ئەتو لۆ چێندەر تەلەفۆن دەکەی؟ لۆ چێندەر بابا؟ مەعمەل. ئەتو بە کەلکە من نایەی جارەش کەش لێ یەرکوانە بێ یەرکوانە ئیلە بە شاپان دەردەکەم هێڵا هێڵا مەعمەلی دانە. بردەی برد بێ. وەرە بزانم دەی ئەتو لۆ چێندەرە؟ بان دەکەم ناشناییە. چێندەر؟ ناشنایی. تەواوە ئەوە تەواوە ناو شنایی ناو ئاقارێ. دەبینی خانم؟ بەڵێ. ئەمە گوندەکەمان کو ئاوەدان دەکەینەوە حەتا ڕێزی منداڵەکان دەگرین. وایە ڕاستە. ئەوانە پەپوولەی وڵاتەکەمانن. بەڵێ. چاوی مەنە، ڕوحی مەنە. ئەمە بە بەردەوام پێیان دەلێن ڕێزی باب و داک. ڕێزی باب و داکتان دەگرن؟ بەڵێ. ڕێزی مامۆستاتان دەگرن لە مەکتەبێ؟ بەڵێ. ڕێزی گەورە و گچکەی دەگرن؟ بەڵێ. مۆبایلتان خۆش دەوێ؟ بەڵێ. حەزتان لە تەلەفزیۆنیە؟ بەڵێ. حەز دەکەن مۆبایلتان هەبێ؟ بەڵێ. حەز دەکەن سەیارەتان هەبێ؟ بەڵێ. حەز دەکەن لەناو خانیەکی خۆش بن؟ بەڵێ. حەز دەکەن ئەنتەرنێتتان هەبێ؟ بەڵێ. حەز دەکەن بگەڕێنەوە زەمانی قەدیم؟ نەخێر. زەمانی بەرد و کەرپوچی؟ نەخێر. زەمانی کەر و عارەبانەی؟ نەخێر. زەمانی جەنجەڕی؟ نەخێر. دە کەواتە چەپەکی قەیم لۆ من لێدە. لەزیزیکە. ئاگاتان لێیە؟ ئاگاتان لێیە تەماشا کو لەو سەلسەنەتەی دەژین؟ باشمان ئاگا لێیە باش. مامی! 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 هەتا دوونێ بە شاپان لە شەمۆی دەدا، ئێستاش دوو دیناری بە قەردایتێ ئەو مۆبایلەی دانایە کو لە چاردەورەی دەسوڕێتەوە ئاگاتان لێیە؟ وەڵڵا دەبێ وەتا هەلێ تێک بدەم. ئەی ئەگەر دەیگەمێ لەعەنەکە ئەو بەردەی لە سەری دەدەم، سەری دەپرژێنم، بزانم چی لێ دەکەم. ئەوە زۆر باشە ئێ. دەست پێ کەین؟ با دەست پێ بکەم ئەز یەک دەقە. وەرنە دوو. یاڵا. ئەوەیە پێشکەوتن. ئەوەیە پێشکەوتن. سلام علیکم. علیکم السلام. علیکم السلام. شەمۆ ئەوە هەتا کەی نیاتوو دەتەوێ ئەوها لە بژی ها؟ لۆ کاکە چ عەیبمان هەیە چمان کردیە؟ چ عەیبمان نیە وەڵا وەستا شەمۆ لەو پەی نەخۆشینە. چ عەیبمان هەیە؟ هیچ ئەرێ عەیبمان وەڵا نیە. دەزانم ئەتوو چ عەیبت نیە بەس ئەمش هەناوم هەموو تێک چووە. لۆ کاکە لۆ حەسوود دەکەی؟ لۆ ناتەوێ یەکەک پێشکەوی؟ لۆ ناتەوێ حەزارەتمان پێشکەوی؟ پێشکەوتن؟ بەلێ پێشکەوتن. پێشکەوتن ئەتوو تەمەشا باپیرت کە بزانە باپیرت کو ژیایە. دەست بنە خوارێ کورە. ئەوها. دەست لە وەستا شەمۆی ڕانەکەی. شینە تێکدا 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 تێکدا. تەمەشاکە وەرە تەیب تەیب وەرە لەزیزی کە تەیب. تەمەشاکە تەمەشا تەمەشا مامی کە کو غاردنە. شێرۆ کراوەکە شەمەجێش کرا. کچە بگەڕێەوە. باشە ئەڵان داخۆ لە چ کور و کۆئەرانەشی ئای؟ کورە کاکی خۆم شینە شینە ئەتوو نازانی ئەوە شەمۆیە شەمۆ دوای لەنا ئەو باخ و باخاتەی ئەوە چی عاشق و مەعشوقانە ئەوە شەمۆیە شەمۆ ئللا ئەگەر لەسەر ئەو دارەش خۆی بشارتەوە هەر دەشارتەوە دوای ئەنگۆوە ئەو قسانە دەکەن ئیسپات دەکەن کە شەمۆ بەرەو پێشکەوتن دەڕوا دە باشە بادەم شەمۆ ئەوەی ڕاستە با ئەمە بکشێنەوە دەی ناچاوەکەم نا بەرەو پێش با بڕۆین دوای دەکشێنەوە ها نا ناکشێنە چاکم دەست بەرەو پێش دەڕۆم. ئافەرین وەرنە دوم ئەمە شەمۆی دەبینمەوە شەمۆ لەبەر دەستم قوتار نابی وەرن.